خۆشحاڵم جارێکی تر بەیەک دەگەینەوە. خۆشحاڵین کە ئەمڕۆ لە ئیدارەی سەربەخۆی سۆرانین بۆ دانانی بەردی بناغەی چەند پرۆژەی گرنگ. دوێنێش لە سنووری ئیدارەی سەربەخۆی ڕاپەڕین بووین بۆ کردنەوەی پرۆژەی پردی دەربەندی ڕانیە. ئێمە هەوڵ و کۆششمانەوە بووە کە وێڕای بارودۆخی سەختی ئابووری و دارایی، پرۆژەکانمان بۆ خزمەتی هاوڵاتیانمان لە سەرجەم دەڤەرەکانی هەرێمی کوردستان بەردەوام بن. بەرنامە و پلانی حکومەتی هەرێمی کوردستان ئەوەیە کە بە تەنیا گرنگی بە شارە گەورەکان نەدرێت، بەڵکو پێویستە لە پاڵ ئەوانیشدا شار و شارۆچکەکان گەشە بکەن و دێهاتەکانیشمان ببوژێنینەوە. دەڤەری سۆران لە زۆر ڕووەوە یەکێکە لە ناوچە ستراتیجیەکانی هەرێمی کوردستان و خاوەنی تایبەتمەندی خۆیەتی، چونکە جیا لەوەی هاوسنوورە لەگەڵ هەردوو وڵاتی ئێران و تورکیا، لە ڕووی کشتوکاڵی و ئاڵوگۆڕی بازرگانی و گەشتوگوزاریشەوە پێگەیەکی گرنگی هەیە و دەکرێت ڕۆڵێکی دیار لە پرۆسەی گەشەپێدانی ئابووریدا بگێڕێت. لە بواری گەشتیاریدا زەمینەیەکی زۆر لەباری هەیە و سەرقاڵی داڕشتنی دوا قۆناغەکانی پلانی هەندێ پرۆژەی گەشتیارین کە ئەم ناوچەیە بە جۆرێک پێش دەخات کە هاوشانی ناوچە گەشتیارییە گرنگەکانی جیهان بێت و بە هەزاران دەرفەتی کار دەڕەخسێنێت. سنووری ئیدارەی سەربەخۆی سۆران کە لە دەڤەرەکانی سۆران و بارزان و باڵەکایەتی و برادۆست پێکدێت، خاوەنی پێکهاتەیەکی دانیشتوانی هەمەڕەنگ و هەمەجۆرە کە ئەمە نیشانەی دەوڵەمەندی ئەم ناوچەیە کە لە شۆڕش و ڕاپەرینەکانی گەلی کوردستاندا قوربانییەکی زۆری داوە و ساڵانێکی زۆر مەڵبەندی شۆڕشەکانی کوردستان بووە. هەروەها جێی خوشحاڵیشە کە چەندین ساڵە پێکهاتە ئایینیە جیاوازەکانی ئەم ناوچەیە، موسڵمان و کریستیانەکان، زۆر بە تەبایی و ئاشتیانە بەیەکەوە دەژین. هیوادارم ئەم کولتووری بەیەکەوە ژیانە پەرەی زیاتری پێ بدرێت و زیاتر قۆڵ ببێتەوە. لە دوای ڕاگەیاندنی ئیدارەی سەربەخۆی سۆران چەندین پرۆژە لەم سنوورە ئەنجام دراون. بێگومان پرۆژەی زیاتر و گەورەتریش لە پلان و بەرنامەی ئێمەدایە کە بۆتانی بکەین. بەداخەوە ئەو کێشە و قەیرانانەی بۆ ئێمە دروست کران لە ماوەی ڕابردوودا نەیانهێشت وەکو پێویست خزمەتی خەڵکی کوردستان بکەین. بەڵام ئێمە گەشبینین کە بە خۆڕاگری و پشتیوانی خەڵکی نیشتیمان پەروەری کوردستان هەموو قەیران و کێشەکان تێدەپەڕێنین و ئەم دەڤەرەش زیاتر گەشە دەکات و دەبوژێتەوە. لە ماوەی ئەم 2 ساڵەدا لە ڕووی ئیداری و خزمەتگوزاری و گەشەسەندندا هەست بە گۆڕانکاری زۆری ئیدارەی سەربەخۆی سۆران دەکرێت. ئەمەش کاریگەری شۆڕکردنەوەی دەستەڵاتە ئیدارییەکانە بەدەردەخات کە و ئاواتەخوازین بە هاوکاری ئیدارە و هاوڵاتیان لەم دەڤەرەدا دۆخی خزمەتگوزارییەکان و ڕێکخستنەوەی ناو شارەکان باشتر بکرێت و لە هەمووشی گرنگتر وەک هەمیشە ئەو پەیامە دووبارە دەکەمەوە کە بە هەموومان پێکەوە ژینگە و سروشتی جوانی کوردستان بپارێزین، بە تایبەتی ئەم دەڤەرە دەڤەرێکی زۆر دڵڕفێنە، سروشتێکی زۆر جوانی هەیە، من دڵنیام و هەموو هەوڵێکیشمان دەدەین بۆ ئەوەی ئەم ناوچەیە ببێت بە ناوچەیەکی گەشتیاری کە لە هەموو جیهاندا ڕووی تێبکەن. ئێوە هەر شاد و سەرکەوتوو بن، کوردستانیشمان هەر ئاوەدان بێت.